چینە لای تەوەری سێمان ڕەنج تەوەری سێمی ئەمڕۆی بەرنامەی بەیانی کوردسات نیوز تایبەتە بە باسکردن یەکێک لە بەرنامەکانی کوردسات کە تێیدا ساڵانێکی زۆرە ئەم بەرنامەی خزمەت دەکات بەتایبەتی لە بواری کایەکانی ژناندا. بەرنامەی بنەوشە یەکێکە لەو بەرنامانەی کە لە کەناڵی کوردساتەوە پەخش دەکرێت ماوەی چەندین ساڵە لایەن دوو پێشکەشکاری ژنی بەتواناوە هەرێک لە سروە عەبدوڵا و هەروەها باخچە عومەر کە تێیدا دوو ژنی بەتوانان بە گوێرەی هەموو ئەو feedback انی کە لە ناوان ڕۆژنامەنووسان و لە نێوان هاوڵاتیانیشدا تایبەتی لە ناوان ژنانیشدا کراوە بنەوشە feedback ێکی زۆر باشی بۆ هاتۆتەوە توانیوەتی تا ڕادێکی باش ڕەنج خۆی یاخود ئەو وێنە نەرێنی کە لە ئێستادا لەسەر ژناندا هەیە بەداخەوە لەناو کۆمەڵگەدا باوە بنەوشە توانیوەتی تا ئاستێکی زۆر باش ئەو سروە و باخچەش خۆیان بێگومان دەچینە لایەن و دەچینە لای سروەش و هەڵبەتە لە خۆیەوە زیاتر باسی بەرنامەی بنەوشە دەکەین بەڵام لام گرنگە کە باسی بەرنامەی بنەوشە بکەم لەبەر ئەوەی کە تا ڕادێکی ئەتوانین بڵێن ئەمە تەنها نەبێت بە مجامەلە و وەسفکردنێکێک لە کەناڵەکانی بەرنامەکانی کەناڵی کوردسات بەڵام بەڕاستی لە بواری ژناندا توانیوێتی خزمەتێکی زۆر زۆر باش بکات و لە بواری پەروەردەی ژنانیشدا توانیوێتی ڕۆڵێکی بەرچاو بگێڕێت لە ڕابردوودا لە ناو ستۆدیۆ پەخش دەکرا و چەندەها ژنی دەستڕەنگین و ژنی بەتوانا دەهاتنە ناو ستۆدیۆوە لە ئێستادا بەشێک لە کارەکانیان بردۆتە دەرەوە و لە ناوچە کوێستانەکانی هەرێمی کوردستان و لە بەشێک لە شار و شارۆچکەکانی هەرێمی کوردستاندا ئەمان بەرنامەکانی دەکەن من وەکو ڕەنجەڵێ با لە سروە خۆیەوە زانیارەکان وەربگرین سروە بەیانیت باش زۆر بەخێر بێیت. زۆر زۆر سپاس بەیانی ئێوەش باش زۆر دوو پێشکەشکاری زۆر جوان زۆر لێهاتوو زۆر سپاس زۆر دڵخۆشم ڕەنگێکی تری دا بە بەرنامەکە زۆر زۆر سپاستان ئەکەم دڵخۆشم بەڕاستی کە وە پیرۆزبایی ئەم ستۆدیۆیشتان لێکەم لەبەرکە من یەکەم جارمە بەڵام بەرنمەیەکی زۆر پڕ بە پێز و چۆنەڵی کە بتەوێت گوێت لە هەواڵە نوێکان بێت یان بتەوێت ڕووداوێک گەگەر ڕوویدا بێت یانی ئێوە بە شێوەیەکی زۆر جوان یانی بە دوور لەو ڕەسمیاتە ئێوە ئەیگەیەننە بینەرەکانمان زۆر زۆر سپاس بۆ ئەو پیاهەڵدانە بەسەر بەرنامەی بنەوشە من هەر لێرەوە ئەتوانم پێش لەوەی کە باسی بەرنامەکەم بکەم زۆر خۆم بە قەرزارباری کاک ڕاسان ئەزانم لەبەرەوەی کە ڕۆحیەتێکی تیا دروست کردوین ئێستش وابزانم کار لەگەڵ ئێوە کات زۆرم پێ خۆشە چونکە هەر یەکسەر پێوەی دیارە بە بێ مجاملە چونکە من تەمەنم زۆر کەم بوو کە هاتمە کورسات بەڵام ئەو فێری خوێندنەوەی کردم، فێری ڕۆحیەتێکی زۆر دۆستانەی کردم کە بتوانم کە خۆم پێ بگەیەنم لەسەر بەتایبەتی بواری ژنان. و بێگومان کارێکیش کە تۆ بیکەی بەرنمەیە کە پێشکەشکەی بێ ستافی دڵسۆز ناکرێت. من هەر لێرۆ بەڕاستی نەبێتەوەی کە بڵێم مجاملەیە بێ یان ئەوانە بەڵام ڕێبند کە مۆنتەری بەرنمەکە و مخریجیشی مخرجی بەرنمەکەیشمە زۆر لێرەوە سپاسیان کەم و هەموو برادەرانی وێنەگر و سەوت و هەمویان کە بەڕاستی زۆر زۆر ئەزیەت ئەکێشن لەگەڵ ئێمە خۆتان ئەزانن کە کار بکەن چەندێ قورسە. بەڵێ بنەوشە شەروا کە باست کرد ماوەی دە ساڵە ئێمە من و باخچە گیان کە ئێستا لە مۆڵەتی دایکایەتیە لێرەوە چاوی ماچەکەم ئێمە سڵاو ڕێزمان هەیە بۆی زۆر سپاس ئێمە دە ساڵە بەرنامەکەمان بەڕاستی هەر هەموو تەوەرەکانمان لە چوارچێوەی ژنانایە، هەموو بەرنامەکانمان تەوەرەکانمان لە پێگەیاندنی ژنان لە بواری دەستڕەنگینیە، لەوەی کە سەرچاوەیەکی ئێکۆنۆمی باشیان هەبێ بۆی کە هەر ژنێک کە زانی مافی خۆیانی چۆن دەستی لە گیرفانی خۆیا بوو ئەزانێ مافی خۆیشی چیەتی بۆیە ئێمە زۆر خا تەرکیزمان لەسەر ئەو خاڵە کردووە جا لە بواری پەروەردە لە بواری دایکایەتی لە بواری سیاسی هونەری ئیتر هەموو تەوەرەکان دە ساڵە بەرنامەکەم من خۆیشم ئامادەکاری بەرنامەم. سروە بۆچی ژنتان هەڵبژارد بە تایبەتی قسەی لەسەر کەن؟ کاک ڕەنج ئێمە زۆر سپاس بۆ ئەو پرسیارە بەڕاستی لە کۆمەڵگەی ئێمەیە لە یان لە شەرقا ئەگەر باسی بکەین کۆمەڵگەکان کۆمەڵگەیەکی نێرسالارەیە ینی بمانێ و نەمانێ ئەڵێن ئەم شتە دووبارەیە بەڵام جیاوازیەک هەیە لە ڕووی مافەوە لە ڕووی لە ڕووی ئەوەی کە لە کۆمەڵگەیە ئەبینی کە جیاوازێکی جێندەری هەیە ئێمە بۆیە ژنمان هەڵبژارد کە تۆ وتت ژن نیوەی کۆمەڵگەیە ژن ئەبێت لەو حاڵەتانەیە خۆی پێ بگەیەنێ کە تۆ دایکێکی باشت پەروەردە کرد لە ڕووی ڕەفتاریەوە لە ڕووی ئەو یەکسانیە کە لە بینی مناڵەکانیا دائەنێ لە ڕووی ئەو چیرۆک خوێندنەوانەوە لە ڕووی ئەوەی کە تۆ بتوانێت کەسێکی بەسوود بێ بۆ کۆمەڵگە دڵنیا بە کۆمەڵگەکەمان هەنگاوێکە نێتە پێشەوە. ئێمە زیاتر کە تەرکیزمان خستووەتە سەر ژنان، ژنان. دایکە ئێستا تۆ تۆ بەبێ جیاوازی تۆ نۆ مانگ لە سکی ئەو دایکەیا بی چ کچ بی چ کوڕ بیت پەروەردەیشی ڕێ ڕۆشتنی ساتە خۆشەکانە هەموو کەسێ لەگەڵ دایکایە بەبێ جیاوازی ڕەگەزی هەموو هۆشمەندەکان یان دانشمەندە زۆر بەناوبانگەکانی دنیا ئەڵێن وەکو فرۆید کە هەموو مناڵێک هەر لەس ئەوەی کە لە زگماکیەوەی تۆ ئەڵێ هینێکی غەریزی هەیە دایک چی فێربکە ئەوە فێرەبێت بۆیە ئێمەش زۆر تەرکیزمان خستووەتە سەر تیشکمان خستووەتە سەر لایەنی پەروەردەی ژنان بۆی کە ئاگاداری هۆشیاریان هەبێ لەسەر یاسا هۆشیاریان هەبێ لەسەر شتە کۆمەڵایەکە کۆمەڵایەتیەکان لەسەر پەروەردەی مناڵان لەسەر ئەوی کە چۆن هەڵسوکەوتی لەگەڵ بکە چۆن پەروەردەی مناڵەکەی بکە بۆیە ئەوە زۆر گرنگە. بەڵێ سروە بەرنامەی بنەوشە کاتێک دروست دەبێت دە ساڵ پێش ئێستا ڕەنگە دە ساڵ پێش ئێستا بارودۆخی ژنان بە تایبەتی لە کوردستاندا وەکو ئێستا نەبوو بێت لە ئێستادا ڕوئیا و وێنەی ژنان بە ڕادەیەک بەلای سیستەمی سەرمایەداریدا براوە کە تا ڕادەیەکی زۆر وێنە و سیمای ژنان ناشرین بووە. بنەوشتە لە کاتێکدا دروست دەبێت ڕەنگە ژنانیش لەناو میدیاکاندا هەر پێویستی بۆ هەبوو بێت کە بەرنمەیەکی لەسەر بکرێت کە تەواو لەسەر دۆزی ژن لەسەر پرسی ژن لەسەر مافەکانی ژنان بوەستێت. چۆن بنەوشە لە مای ئەو دە ساڵەدا توانیوێتی لەسەر یەک سکەی خۆی بوەستێت و بڕوات و کاریگەری سیستەم، کاریگەری کۆمەڵگا، کاریگەری ئەم فەزای ئەم فەوزای کە لە ئێستادا لە ناو میدیاکاندا هەیە، کاریگەری خۆی لەسەر بنەوشە دانەنێت و دەتوانین بڵێین وا بکات کە بنەوشە نەبێتە جێی ڕەخنە، تایبەتی کە دوو ژن پێشکەشی دەکەن و بە جلوبەرگێکی تەواو کوردانەوە. تاقەت و حەوسەڵەی تۆش و باخچەش لەوەیە، یانی چەند بەردەوامیتان. کە تۆ هەدەفێکت هەبوو لە ژیانا یان ئامانجێکت هەبوو لە ژیانا بتەوێت بیهێنیتە دی ئەبێ سەبر و تەحەمولت هەبێت لەبەرئەوەی کە ئەمە زۆر لە یەکەم جارەوە زۆر ڕووبەڕووی ڕەخنە بووینەوە زۆر ڕووبەڕووی ئەیانەوت بۆچی هەر ژنانتان هەڵبژاردووە بۆچی هەموو کاتێ جلی کوردی لەبەرەکەن بۆی جلی کوردی بۆ جلی و بەرگی کوردیەکە لەبەرەوەی کە ئێمە بەڕاستی دە ساڵ ئەگەر بگەڕێنە پێشەوە هەستمانە کرد ڕەسەنایەتی و جلوبەرگی کوردایەتی کە جلوبەرگێکی نەک ئەوە بڵێم بەڕاستی جلوبەرگێکی جوانە بەڵام هەر بەو شێوە فلکلۆریە خۆی بیهێڵنەوە ماوەیەک وای لێ هاتبوو جلوبەرگی کوردی ئاڕاستەکەی گۆڕی بوو ئەتبینی دەستکاری مۆدێل و ئەوانە مەسەلەن مۆدەیان تێکەڵ بەوە کردبوو ئەچیتە هەر وڵاتێک کە تۆ جلوبەرگی کولتوری یا فلکلۆری ئەو وڵاتە ئەبینی ئەبینی دەستکاریان نەکردووە چۆن ئەڵێ قاتع ینی هیچ دەستکاریەک ناکرێت تەواو ئەو جلوبەرگە هینی ئەو ناوچەیە مۆرکێکی خۆیانی پێدارە ئێمەش مۆرکی کوردایەتی یعنی بەڕاستی ئەو جلانە کە ئەیکەینە بەرمان ئەوەمان پیشاندا ئێمە جلوبەرگێک کە تەنانەت پێیان ئەمە مۆدێلیەتی ئەمە یەخێکی لەسەر قوماشەکانی ئیش ئەکەین یا لەسەر فەقیانەکانی ئیش ئەکەین لەسەر چنی لەسەر هێلەک و دووسێ نەوە تێکەڵ بکەین ئەوە ئێمە ڕەسەنایەتیمان هێشتەوە و زۆر زۆر کەسیش ئەیان بەڕاستی بەوە سەرنجمان ڕائەکێشێت کە سەیری بەرنامەکەتان بکەینەوە خاڵێکی زۆر زۆر یعنی خۆش بە ماوت بە هەر هۆکارێک بێ بۆی کە بینەری بەرنامەکەمان بن جا سەبارەت بە تەوەرەکان یان سەبارەت بۆی کە چۆنە ئەم ماو ئەو ئەم دە ساڵە بەردەوامە ئێمە بەوەی کە لە زانکۆی سلێمانی توێژینەوەیەکی زانستی و لە شوێنێکی ئەکادمی وەکو زانکۆی سلێمانی کە ڕاپرسیەکیان کردبوو زۆر خۆشببختانە بەرنامەی بنەوشە کاریگەرترین بەرنامەی ژنان لە میدیای کوردیا دەرچوو ئەوە دەستکەوتە بۆ من ینی بەڕاستیمە ئەو ماندووبوونیەتی ئەو دە ساڵە کە ئەو شتە هاتن لە زانکۆی سلێمانی و دکتۆر ئیبتیسام زۆر ڕێز و خۆشەویستیم هەیە بۆی کە هات بۆ ئێرە دەستخۆشی لێ کردین و وتی دەستکەوتەکەتان حەزم کرد خۆم لە نزیکەوە پیرۆزبایتان لێ بکەم ئەوە دەستکەوتە بۆ ئێمە چونکە ئێمە ئێستا ئەم ماوەیە مەیدانیمان کردوێتەوە بەرنامەکە پێشتر ئەیانوت بۆچی هەر communication ە بۆچی هەر گفتوگۆیە بۆچی هەر حیواریە ئێمە ئەماوت بە قسەکردن بە دووپاتکردنەوە بەرنامەکەمان وای لێیەت بچێتە ناو خەڵکەوە. باشە یانی ئەو پرسیارە بکەین سروە تخوا با زانین بۆچی لە چوارچێوەی ستۆدیۆ دەرچوون ڕۆشتنە دەرەوە مەدانیتان کردەوە ینی هەستەکەن لەوێ زیاتر بەرێکەوتن و contact تان لەگەڵ ژنانە زیاترە جوانە ئێمە هەموو کاتێک میوانمانە هێنایە ناو ستۆدیۆ میوانداریمانە خەڵکێکە بێ نەتوانێت بێتە ستۆدیۆ حەز نەکا یا مەسەن بە جۆرێک لە جۆرەکان کاتی نەبێ سەیری کە حەزەکەی چۆن بوو ئێمە بنکە ناڵێ حەز ناکە لە بەردەم کامێرا دەرکەوێ بەڵێ زۆر باشە ئێمە هەموو کاتێ میوانمان هێناوە میوانداریمان کردووە وەکو ئێستا من میوانی ئێوەم جا زۆر ناخۆشیشە کە خۆت پێشتر قوربانی ماڵی کورسات ماڵی هەمووانە بەڵام کە. زۆر میوانمان هێنا ماوەی چەند ساڵ هەرچەنە دەرەوە چوونیشمان هەبوو بەڵام جار جار ئێمە مەنتقەی خانەقین و کەرکوک و هەورامان و ئەوانەمان بەسەر کرد بۆ قەندیل و ئەوانە بەرنامەکان بەڕاستی چووبووە ناو خەڵکەوە بەڵام ئێمە زیاتر تەرکیزمان لەسەر شتە تێئۆرییەکان بوو ئەو کاتە کە ئەمانەویست بە تێئۆری خەڵک گوێمان لێ بگرێ بەدەم ئێمە سێ سەعات لایڤمانە کرد یانی زۆر زۆرە سێ سەعات ئەچیتە ماڵانە هاتیتەوە دەعوەت بووین و کە هەر سەیرتە کردنەوە بەڵام تۆری لەو تەوەرانەیە مەسەن چارەک چارەک تەوەرەکان ئەگۆڕا قورسە ئێوە دوو سەعاتەکەن ئێوە جا بزانە سێ سەعات live کردن چەند ئەبێ تەوەری بۆ ئامادە بکەیت یعنی خەڵک گوێی لێ ئەگرتین بەڵام بڕیارماندا ئیتر ئێمە بچین ببینە میوانی خەڵکەکان لە ناوچە جیاوازەکان یعنی بێ سنوورە ئێمە شوێنەکان بێگومان خەڵکانێک یەروا کاک ڕەنجوتی خەڵکانێکمان هەیە ئێمە ئێستا ڤلۆگەرەکان زیاتر مەسەلەن بەسەرمان کردوونەتەوە کە ژیانی لادێ کچێکە سۆشیال میدیا خواستووەتەوە بۆی کە خزمەت بە کۆمەڵگەی کوردی بکات ئەبینین کە لە ڕێگەی وێنەکانەوە کە پیشانی ئەیا بە خەڵک یعنی زۆر دەرریش نەکەوتووە بەڵام ئێمە حەز ئەەکەین ئەو ژیانە سادەیە کە خوێندنیان تەواو کردووە کە زانیارێکی باشی لە بەکارهێنانی تەکنۆلۆژیا هەیە بەڵام چوتۆ لادێکەی خۆی ئەژی جا بەرنمەیەک وە هێشتا دانەبەزیوە لە ئالانێ کردمان کە گوندێکە گوندێکی باڵەکایەتیە کەش و هەوایەکی زۆر زۆر باوەڕەکەن ئەو ڕۆژە لێرە 45 دەرەجە بوو لەوێ 90 بوو جایتر بزانە تەقدیماتم لەسەر بەفر کردووە زۆر زۆر ینی شتێکی زۆر جیازوو بەڵام زۆر دڵگران بووم بۆی کە هەر ڕۆژێ دوو ڕۆژ دوای ئێمە هاوڵاتیەک لەوێ بەفرەکە داڕمی بوو گیانی لە دەستا بوو زۆر زۆر پێی متەسیر بووم وتم زۆرم پێ ناخۆش بوو هەرچەنە من لە بەرنامەکەیا تەشجیعی خەڵکەکەم ئەڵێم وەرن بۆ ئەم ناوچانە ناوچەیەکی گەشتیاری زۆر زۆر خۆشە بەڵام ئەبێ زۆر زۆر ئاگیان لە تەندروستی خۆیان بێ لەبەرئەوەی کە کۆستی ئەو ماڵە نەکەوێت زۆر ژنانی ئەوێ ناخۆشە. چۆن بوون مامەڵەیان سروە یانی هەم کەش و هەواکەیان خۆشە هەم شتی کوردەواری ئەخۆن چۆن بوون یانی هەڵسوکەوتیان چۆن بوو؟ لە پرژێ و وێزێ کە ڕۆیشتن ئەگەر ناوەکانیم بە هەڵە نەوتبێت ناوچەیەکی سنووری سەردەشت و وابزانم ئەگەر بە هەڵە نەڕۆشتبێتم لەبەرەوەی کە سنوورن لەگەڵ وڵاتی دراوسێیە ئەو مەنتیقەیە هەر شەبەکەی ئاسی ینی شەبەکە نەبوو با نەڵێم چی هیچ شەبەکەیەک نەبوو کە ئێمە ڕۆشین لە پڕ چوین ینی وتمان ئەتوانین چاوپێکەوتنتان لەگەڵکەین لەگەڵ ڕەشماڵ بوون مەڕوماڵات ژنان بەڕاستی مەهیلاکە بن لەوێ شیریان ئەدۆشی خۆشم تاقیم کرۆتەوە شتان جا حەزەکەم بینەری بەرنامەکە بن شیر شیریان ئەدۆشی شیریان ئەپاڵا و ئیتر پەنیریان دروست دەکرد ماستیان دروست ئەکرد ساردکەرەوەی نەبوو ساردکەرەوەکەیان چۆن بوو ئاوەکە لەسەر شاخەکەەوە ئەهاتە خوارەوە لەناو بەفرەکە بەفراوەکە شتێکیان یابوو بەسرە ئیتر لە ژێرەوە مەسەتڵە ماستەکانیان دانەنابوو ڕێک لەویا ساردێ کردەوە وەکو ساردکەرەوە خواردن ئەمە هەر ڕێک سروشتی بوو هیچ شتێک نەبوو لەوێ ئیتر مەڕی لێ بوو بزنی لێ بوو ئەوانە شتێکت نەئەبینی بەڕاستی سروشتەکەیشیان پاراستبوو زۆر زۆر پاک بوو زۆر زۆر جوان بوو پلاستیکێکت نەئەبینی ئەوە زۆر جوانە لەوێ بیت و ئەو ڕۆشنبیریەت هەبێ بەڕاستی من دەستخۆشیانم لێ کرد هەرچەنە پاشماوەی خواردن و شتیان کە ئەمێنێتەوە مەڕوماڵات ڕاستە ئەیخوا بەڵام ئەوان کۆچەر بوون، گەرمیان و کوێستانیان ئەکرد، ئەچوونە لادێکەی خۆیان بە هاوینە ئەهاتنەوە بۆ ئەو مەنتیقانە و ئیتر خزمەتی مەڕوماڵاتەکانیان ئەکرد. منداڵی زۆر جوانی لێ بوو، یانی هەر شتێکی تەجروبەیەکی زۆر جوان بوو. سروە لە خیلالی ئەو دە ساڵی بەرنامەکانتانە بێگومان بەسەرهاتی خۆش و ناخۆشیشی هەر تێ ئەکەوێت لە ناو ستۆدیۆ لە ئێستادا کە بە ناوچەکانی دیکەدا دەگەڕێن بەسەرهاتە خۆش و ناخۆشەکان هەردووکی چی بوو کە بەسەرتانە هاتووە یاخۆ بینیتانە لە بەرنامەیە بەڕاستی بەس ئێمە live مان هەبووە بەسەرهاتی خۆش و ناخۆشمان هەبووە ینی هەبووە بوراوەتەوە لە بەرنامە هەبووە ستۆدیۆکەمان قادرمەی هەبووە خەڵک کەوتووە تا نیوەی شەو لە تەواری بووین لەگەڵیا یعنی بەڕاستی ئەو نمونانەمان هەبووە ینی برایەکی مسەورمان کە لە وێنەگرمان کە چین بۆ هەولێر لەگەڵ دەشنێ مرادا بەرنامەمان کرد ئەوە زۆر خۆش بوو هەتا هاتوینەتە ناو سلێمانی ئێمە پێکەنین چاوی کاکێ من ماچەکە مەگەر لێرۆ چکە ڤیدیۆکەی هەبوو تەسویری ئەکرد بە سیارە بچووکەکان بوو لە ناو پارکی شانەدەر پارکێکەیە لە ناو هەولێرە لەوێ ڕۆشتین تەسویرمانە کرد سێڵفی ئەگر هەروا ڕۆی ڕێک وەرگەڕا یانی بەو سەیارە بچووکانە ئیتاتینەتەوە بۆ پێکەنین جام بەیانێ ئەوم بیر کەوتبووە بەڵام شتی خۆشیش یانی زۆر ڕوویاوە بەس زۆر زۆرە نازانم بڵێم چی. نا ڕێبەند زۆر دڵسۆزە یعنی خۆزگە خۆزگە هەموو کەسێک وەکو ئەو بیتوانایە هێمنیەکەی نازانەوە بێ لە هاوسەرەکەی پرسی هێمن بەیانە چکێ هەموو کەس لە دەرەوە لێرە ئەیبینین هێمنە نانا هێمنە بەڕاستی مە زۆر دڵسۆزە بەڕاستی پێت ئەڵێ کە چی ئەەکەیت و چی نەکەیت بەرنمەکە باشتر ئەبێ جا ئەم مەدانیانە مەسەلەن ئەم بەرنامەی باڵەکاتیە چواری بەیانی دەرچوین چواری بەیانی ینی دەرچوین بەو کاتە زووە ینی ئەم بەرنمانەی کە کرد ینی کە ڕۆشوینەتە دەرەوە چوینەتە دەرەوە سەعات چوار پێنجی بەیانی ئێمە هەستاین ڕۆشتینەتە بەڵێ دو بەرنامەتان خۆ دو پرۆژەتان چێ بنەوشە چۆن بەردەوام دەبێت چی ئەکەن یاخود هیچ شتێکی تازە هەیە بۆ بینەرەکانتان لێرە و مژدەیان پێ بەن شێوازی بنەوشە چۆن دەبێت؟ بینەرەکانمان ئەڵێم ئێمە بەتەمای ستۆدیۆیەکی نوێین بەڵام ئێمە وەعدتانەینێ کە زۆر دەستخۆشیمان لێ هاتووە لەبەرئەوەی کە ڤیوێکی زۆر باش بووە بەرنامەکانی گەرمیان کەلار کە ئێمە پێشتر هەواڵێکی باش بووە ئەم چوونە دەرەوە بێگومان هەواڵێکتان لەسەر جوتیارەکان لەسەر گەنمەکان کە هێشتا نەیان ناوە بە هاوڵاتیان ئێمە دایکێک کە بەڕاستی لەوێ مەڕوماڵات ینی کڕین و فرۆشی بە مەڕوماڵاتە کرد و ئەوانە باسی ئەوەی کرد کە چەند وشکە ساڵی کاریگەری کردوتە سەر ئەوەی کە نەتوانن گەنم و جۆ بۆ مەڕوماڵاتەکانیان دابین بکەن هیوادارم وەزیری کشت و کاڵیان ئەو کەسانێک کە بەرپرسن بتوانن ئاوڕێکان لەبەرەوەی کە بەرنامە خستنە ڕووی بەرنامە بۆ ئەوەیە کە کێشەکانیان هیچ نەبێت چارەسەر بێت و ئەو شتانەیان بۆ دەست خۆش بێگومان. سروە عەبدوڵا پێشکەشکاری بەرنامەی بنەوشە لە کەناڵی ئامادەکار و پێشکەشکار ئامادەکاریشە تەبعەنەوە سروە خۆش پەیامیشە بەڵام ئیتر سروە عەبدوڵا خۆت دوێنێ وتت ئەو بڵێن سروە عەبدوڵا بەڵێ زۆر سوپاس بۆ ئامادەبوونت لە ستۆدیۆ وەڵی وا خۆش باسی بەرنامەکانی کرد سروە ئەڵێن جارێک لەگەڵ خۆتا بمامە بۆ نا تەجروبەیەکی زۆر زۆر جوانە دەست خۆش بێ دەست خۆش بێ بەخێر سەرکەوتوو بن سروە گیان دەست خۆش دەست خۆش.